گوندێکی جیاواز و تایبەت بە کورتە باڵاکان کە جیاوازترین گوندە لەسەر زەوی و بە یەکێک لە حەوت گوندە بەناوبانگەکانی جیهان دادەنرێت. دەکەوێتە باشووری خۆرهەڵاتی ئێران و 1262 کیلۆمەتر لە تارانی پایتەختەوە دوورە. گوندی ماخۆنیک ناوبانگی بە گوندی کورتە باڵاکان بڵاو بووەتەوە. 130 کیلۆمەتر لە ناوچەی سەرپیشە لە پارێزگای خۆرازان لە باشووری خۆرهەڵاتی ئێران هەڵکەوتووە. 35 کیلۆمەتر لە سنووری ئەفغانستانەوە دوورە. مێژووی گوندی ماخۆنیک بۆ هەزاران ساڵ لەمەوبەر دەگەڕێتەوە. لە گوندەکەدا چەندین پەیکەر و ئاسەواری مێژوویی ماونەتەوە و تێگ نەچوون. خەڵکی ئێستای گوندەکە بۆ نزیکەی 400 ساڵ دەگەڕێتەوە. لەگەڵ هاتنی ئەحمەد خان لە ئەفغانستانەوە بۆ گوندەکە دەگەڕێتەوە و سەردەمانی پێشتر ڕێگای سەرەکی هاتوچۆی خەڵک نزیک بووە لەم گوندەوە. زۆر بە ئەستەم توانراوە ئەم گوندە بدۆزنەوە. خەڵکی گوندەکە هەموان کورتە باڵان. درێژی باڵای هەر کەسێکی گوندەکە مەترێک و 40 سانتیم تێپەڕ ناکات، بۆیە بەرزی دەرگای خانووەکانیان 50 بۆ 70 سانتی مەترە. زۆر کەس ناتوانن لە دەرگاکانیانەوە بچنە ژوورەوە تا خۆیان زۆر نەچەمێننەوە. قوڵی ژوورەکانیان مەترێک لە ئاستی زەویەوە قوڵترە و هەر ژوورێک 10 بۆ 12 مەتر تێپەڕ ناکات. نزیکەی 6 بۆ 8 کەس دەتوانن تێیدا بژین و لە بەشێکی دیکەی خانووەکانیان ژوورێک تەرخان دەکەن بۆ پێداویستی و بەرهەمە کشت و کاڵەکانیان بۆ خۆراکی ڕۆژانەیان بەکاری دەهێنن. لە هەر خانوویەکدا بە قەباری ناولەپی دەستێک پەنجەرەیەکی بچووک هەیە بۆ پاراستنی گەرمای ژوورەکە و هەوای ساردی دەرەوە و زانینی شەو و ڕۆژ. هیچ خانوویەک حەوشەی تێدا نییە. بەشێکی دانیشتوانی گوندەکە بە کاری جوتیاریەوە خەریکن، بە تایبەتی گەنم و جۆ و شێلم و سیر و پیاز و هەروەها بەرهەمهێنانی جۆرە ترێیەک کە وەک خورما وایە. لە ڕابردوودا لەم گوندە خواردنی گۆشت و چایی و کێشانی جگەرە قەدەغە بوو. کەس بەکاری نەهێناوە و سەرچاوەی خۆراکیان خواردنی شێلم و چەوەندەر بووە کە بە چەندین شێواز خواردنیان لێ ئامادە کردووە. دانیشتوانی ئەم ناوچە کلتورێکی تایبەت بە خۆیان هەیە کە جیایان دەکاتەوە لە ناوچەکانی دیکە. هەر هاوڵاتیەکی تووشی نەخۆشیەک بەهاتایە، دووریان دەخستەوە بۆ ئەشکەوتێکی نزیک لە گوندەکەیان تاوەکو تەندروستی باش دەبوو. اینجا دەیانگەڕاندەوە بۆ گوندەکە. پێیان وابووە کە بەم شێوازە زووتر چاک دەبێتەوە. ژمارەی دانیشتوانی گوندەکە نزیکەی 700 کەسن. بەشێکیان بە کاری کورەوە خۆیان خەری کردووە و بەشێکی تریان لە ناوچەکانی دەوروبەریان بە کاری بەخێوکردنی مەڕوماڵاتەوە خەریکن و ژنەکانیشیان بە کاری ڕستن و چنینەوە خەریکن.